بەرزی ئاسمان من شەوانە گریانم دەچێتە بەرزی ئاسمان هیچ کەس مەستم پێناکا مردم لە تاوازارم من شەوانە بەتەنها کەوتم لە کوچەی شارم دووری چاوی بێوەفا تا بڵێی بازار شەوانە لە دوای یەکتر فرمێسێک دێ لەم چاوە عاشقان ناویان زۆرە یەک منی کوژدە و ناوە شەوانە بە یادیە و خەویش لە من عرامە بەبێ مەزمون دەینۆشم خەمیەمدا بڕانە خوداکەی بێ هەواڵێ بە کۆتا بێ ئەم ژیانە بە کۆتا بێ ئەم ژیانە ئەی لەو شەوە گریانە هەستێکە پڕە لە تۆ دوور لە درۆ و خەزانە هەستێکە پڕە لە تۆ دوور لە درۆ و خەزانە دوور لە گژاشقێکی وەکو ئەو سەردەمانە دوور لە وەحدی درۆ و حەزۆ هەستی شەوانە دڵم باکە لازت وەک گوڵی ئەرخەوانە دڵم باکە لازت وەک گوڵی ئەرخەوان لە بیرت دێ یەکەم جار چۆن تۆم ناسی بە قوربان وەخت بوو بۆ یەک شێکین تێگاشق بووین هەردووکمان بڕیار بوو لەگەڵ یەکین تاکو کۆتایی ژیان نەمزانی نێوان ئێمە کۆتایی دێ بە گریان نەمزانی نێوان ئێمە کۆتایی دێ بە گریان